ئەمساڵ بێ چیا نەورۆز ناکەم، بێ بۆنی گیا نەورۆز ناکەم. ئەمساڵ بێ چیا نەورۆز ناکەم، بێ بۆنی گیا نەورۆز ناکەم. نەورۆز ناکەم بێ بڵێسەی سووری ئاگر، نەورۆز ناکەم ئەگەر ڕەش بەڵک تۆز نەکا و خۆم نەبم بەسەر چۆپی گر. ئەمساڵ بێ چیا نەورۆز ناکەم، بێ بۆنی گیا نەورۆز ناکەم. ئەمساڵ بێ چیا نەورۆز ناکەم، بێ بۆنی گیا نەورۆز ناکەم. نەورۆز ناکەم بێ بڵێسەی سووری ئاگر، نەورۆز ناکەم ئەگەر ڕەش بەڵک تۆز نەکا و خۆم نەبم بەسەر چۆپی گر. کزەی جەرگم کزەی جەرگم بەیانی زوو هەڵم سێنە، زۆر دەترسم، زۆر دەترسم کەوێک، کارێک، گوندێک، شارێک، چەمێک، چیایەک لەبیرکەم. زۆر دەترسم، زۆر دەترسم دارێک، بەردێک، کوخێک، بنچەگیایەک لەبیرکەم. بەیانی زوو هەڵم سێنە، دیسان مەڵێ با تێر بخەوێ. سوێنم بە چیا خواردووە کە کوردستانە دوورەکەم بگوازمەوە بۆ غەریبی ژوورەکەم. ئەمساڵ بێ چیا نەورۆز ناکەم، بێ بۆنی گیا نەورۆز ناکەم. دەم خۆش هەندە خان. زۆر سپاس. ئازیزانی قەلەندەرخانە چاوەڕوانی کۆتایی پێهات. دووبارە قەلەندەرخانە بە گوڕوتین و ڕەنگێکی تازەوە دەگەڕێتەوە بۆ ماڵەکانتان و ماڵەکانتان پڕەکا بە شیعر و گۆرانی و کلتور. بینەرانی خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان شاد. بەهار و نەورۆزتان شاد. هیوادارین هەموو ساڵێک بە خۆشی و بەهاتەوە بگەڕێتەوە بۆ لامان. بفەرموون لەگەڵ ئەڵقەیەکی نوێ و وەرزێکی نوێی بەرنامەی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم خەندە خان بە هاوکاری برای مۆزیسیان کاکە ڕێباز سەرباز. ئازیزانی قەلەندەرخانە چاوەڕوانی کۆتایی پێهات. قەلەندەرخانە دووبارە ئەبێتەوە میوانی ماڵەکانتان و ماڵەکانتان پڕ ئەکا لە شیعر و گۆرانی و هونەر. لەم وەرزە نوێیەدا و بەرنامە نوێیەدا جوانترین سەرەتا ئەوەیە کە بەرنامەکەمان تایبەت بکەین بە جەژنی نەورۆز و ئەو شیعر و ئاواز و گۆرانیانەی بۆ ئەم جەژنە پیرۆزەی نەتەوەی کورد دانراون و هیوادارین جێی ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. نەورۆز جەژنی گەلێک نەتەوەی هندۆئەوروپی و ئارییە، وەک کورد و فارس و ئەفغانی و ئازەری و هەروەها نەتەوەکانی تر وەکو میسرییە دێرینەکان و سوبییەکان. مێژوویەکی دێرینی هەیە و لە هەموو نەتەوەکاندا هەر دەکەوێتە ڕێکەوتی 21 ی ئازارەوە کە دەکاتە سەرەتای بەهار و گەلێک ڕای جیاواز هەیە بەڵام زۆربەی مێژوونووس و نووسەر و شاعیر و ئەدیبەکان کۆکن لەسەر ئەوەی سەرەتاکەی لە سەردەمی جەمشیدی کوڕی تەهمۆرسەوە بووە کە یەکێکە لە پادشا دێرینەکانی ئێران. ئێستا حەزەکەم خەندە خان چەند کورتە شیعرێکمان لەسەر نەورۆز و بەهار بۆ بخوێنێتەوە. بە هاوکاری کاک ڕێباز زۆر زۆر سپاس. پیرەمێرد ئەفەرموێ، ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە. جەژنێکی کۆنی کوردە بە خۆشی و بەهاتەوە. مەولەوی دەفەرموێ، نیشانەی نەورۆز وادەی وەهارەن، یا نەشئەی ئامای نامەی نیگارەن. هەژار دەفەرموێ، مزگێنی دا بە سروەی بای بەهاری، وا هاتەوە نەورۆزی کوردەواری. سەید کامیلی ئیمامی ناسراو بە ئاوات ئەفەرموێ، هەی هەی چ بەهارێکە وەک جەننەتی مەئوایە، وەک بولبولی زار عاشق ئاوبردەی سەحرایە. گۆرانی مەزن ئەفەرموێ، ئەی نەتەوەی کاوەی زنجیر قەف قەف بڕ، ڕۆژی نەورۆز دای بە هەوری زستان دڕ. نالی دەفەرموێ، تەشریفی نەوبەهارە کە عالەم دەکا نوێ، دڵ چونکە میسلی خونچەیە بۆیە دەپشکوێ. دڵداریش دەفەرموێ، گوڵی سوور ئەی کچی نەورۆز، ئەرێ کام دەس لە باغی ژین، لە بۆ یەک دەفعە بۆن کردن بە ناکامی ئەتۆی هێنا. بێگومان یەکێک لەو شاعیرانەی کە لە گەلێک مەراسیمی جەژنی نەورۆز لە سەردەمێکی کۆنەوە بەشداریان کردووە دیلانی نەمرە. کە تەنانەت دیلانی نەمر ئەو شیعرەی ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە کە خۆی وەکوو چیرۆک باسیەکا و ئەیگێڕێتەوە ئەڵێ تەلەفوونم بۆ پیرەمێردی نەمر کرد پێم وت وتم شیعرێکمان ئەوێت بیکەین بە سروودێک بۆ نەورۆز ئەڵێ هەر لە تەلەفوونەکە پیرەمێرد پێی وتم بنووسە ئەڵێ منیش یەکسەر دەستم کرد بە نووسینی شیعرەکە کە ئەم شیعرە بوو، ئەڵێ ئەو شەوە هەتا بەیانی بیرمان کردەوە تا ئاوازمان بۆ ئەو شیعرە دانا. بێگومان ئەو شیعرە زۆر بە گۆرانی وتراوە و بە گوێی هەموومان ئاشنایە و چەندین هونەرمەند و گۆرانیبێژی تر دوای دیلانی نەمر وتویانەتەوە. بەڵام دیلان گەلێ شیعری تری هەیە، یەکێک لەو شیعرانەی کە ساڵی 957 نووسیوێتی بە ناوی دیسانەوە نەورۆز دەڵێت، دیسانەوە نەورۆزە، بەهارە، گوڵی ئاڵە. شەونم بە قەتیسی لە سەر ئەو نێرگزە کاڵە. وەک چاوە چ چاوێ کە بە فرمێسک و کەژاڵە. بۆ تازە بەهارێ، بۆ گەشتی کەنارێ. هەرچەندە چرۆ و چووزەرەی باغی شنە و شۆ. پڕ نازە بە ئاوازە لەگەڵ شووی ئاسۆ. بێ سوودە ئەگەر هاڕە نەکا بەس تەڵەکی کۆ. بۆ هاژەی چاوە بۆ جۆششی کاوە. زستان دەبڕۆ پەردەی تۆف لادە لە چاوم. من خۆم بە گەلێ وەیشوومەوە تێوە گلاوم. ڕێچۆڵ کە لە بۆ مێرگی وەکوو ئەخشەری خاوم با بێتە گەشە و گوڵ بۆ بولبولی سەرچڵ گوێم لێیە نزیک دەنگی نەی و پۆلی مەلانە دڵ ڕائەچەنێ بەزم و سەمای دەست لە ملانە شادی گەلی کوردی نەبەزی دۆستی گەلانە شەڕ دوژمنی وانە ئاسایشە گیانە. ئەی گەل ئەوە شەڕ خوا هەر خەریکە بە دەست و برد خاک و شەرەف و ڕۆڵەی مەردی نەتەوەی کورد بیکا بە خەڵووزیش و ببێتە سوپەر و پرد بۆ ویستنی دوژمن بۆ هێرشی مردن تۆش بەسیە ئیتر دوودڵی و ترس و بەهانە. ئەم جارە لە ناوچوون و بە ملیۆنە نەمانە، ئاسایشە ڕێی ڕزگاری و باخی ژیانە، بۆ دەنگی بە سۆزێ، بۆ گشت گەل و هۆزێ. زۆر سوپاس، پێم وایە خەندە خان گۆرانیەکت ئامادە کردووە. بەڵێ سروودی نەورۆز، بەڵێ سروودی نەورۆز کە لە ساڵی 1958 ئامادە کراوە و وتراوەتەوە، نەورۆزە مەستم بە نەغمەی بولبول، مەستم بە عەتر و وەنەوشە و سومبول. نەغمەی بولبول مەستم بە عەتر و وەنەوشە و سومبول نەورۆزە مەستم بە نەغمەی بولبول مەستم بە عەتر و وەنەوشە و سومبول شادم بە هاژەی ڕووباری بەفرین سوورم بە شەڵپەی شەپۆلی زیوین شادم بە هاژەی ڕووباری بەفرین سوورم بە شڵپەی شەپۆلی زیوین نەورۆز نەورۆز جەژنی نەورۆز پیرۆزە نەورۆز نەورۆز جەژنی نەورۆز پیرۆزە. لە هەر لا مرۆڤ مەستە بە شادی مەستە بە ڕۆژی ڕوونی ئازادی لە هەر لا مرۆڤ مەستە بە شادی مەستە بە ڕۆژی ڕوونی ئازادی ڕۆژی پچڕانی زنجیرەی ژیان ڕۆژی نەورۆزی کورد و کوردستان ڕۆژی پچڕانی زنجیرەی ژیان ڕۆژی نەورۆزی کورد و کوردستان نەورۆز نەورۆز جەژنی نەورۆز پیرۆزە نەورۆز نەورۆز جەژنی نەورۆز پیرۆزە. دەست خۆش کاک ڕێباز دەم خۆش هەندەخان. زۆر سپاس. بێگومان ئەمەوێ ئاماژە بەوە بەم کە کاریگەری نەورۆز لەسەر ئەدەبیاتی عەرەبیش هەبووە لە مێژوویەکی دوور و درێژەوە. تەنها کاریگەریەکە لەسەر ئەدەبی کوردی و فارسی نەبووە، بەڵکو لە سەردەمی عەباسییەکانەوە گەلێک لە گەلێک شیعری شاعیرانی عەرەب ناوی نەورۆز دەرکەوتووە، لە هەندێکیانە بە نەیروز باس کراوە. ئەو شاعیرانە هەر لە سەردەمی کۆنەوە وەک ئەبو نەواس، ئەحمەدی کوڕی یوسف و عەباسی هەمەدانی و عەبدوڵای کوڕی عەباس و ئەبو تەمامی تائی و حەسەن کوڕی وەهەب و ئیبن الرومی و حەلاج و بوحتوری و موتەنەبی و گەلێک شاعیری تر لەو شاعیرانەی سەردەمی دێرینی عەباسییەکان شیعریان بۆ نەورۆز وتووە و لە ناوی نەورۆز وەکو هەندێک جار وەکو نەورۆز و هەندێکیش جار وەکو نەیروز لە شیعرەکانیاندا هاتووە. لە شاعیرانی نوێی عەرەبیشا نەورۆز زۆر باس کراوە. گەلێک لە شاعیران لە عێراق، لە میسر، لە لوبنان، لە سووریا، هەندێکیان لەو شاعیرانە بە ڕەچەڵەک خۆیان کوردن، بەڵام بە عەرەبی شیعریان نووسیوە. لەو شاعیرانەی کە باسی نەورۆزیان کردووە، شیعریان بۆ نەورۆز نووسیوە، بۆ نموونە ساڵح محیەدین نەجەفی، نەسیب ئەرسەلان، جوبران خەلیل جوبران، ئەحمەد شەوقی، عەباس مەحموود العەقاد، بەدر شاکری سەیاب، عەبدولوەهاب بەیاتی، مەحموود دەروێش و بڵند حەیدەری کە خۆی کوردە و خەڵکی شاری هەولێرە بە ڕەچەڵەک. حەز ئەکەم بۆ وەکوو نموونە یەکێک لەو شیعرانە بخوێنمەوە کە بۆ نەورۆز شاعیری گەورە شاعیر و نووسەری گەورەی عەرەب عەباس مەحموود العەقاد نووسیوێتی. تیایدا ئەڵێ أهلا بميلاد سعيد أهلا بنيروز وليد يوم جديد قلت بل عهد على مصر جديد يا صحبة التوفيق وفقتم إلى النهج السديد حييتم النيل المبارك واحتفيتم بالصعيد عيد الوفاء إذا استعيد فمن الوفاء المستعيد عيد له في ذمة التاريخ توفيق حميد عيد الأوائل والأواخر والخمائل والورود العالمية وصفه المعهود في كل العهود. زۆر سوپاس خەندە خان گوزەرێکی ترەکەین ئامادە کردووە بۆمان گوزەرێکی ترەکەین بە ناو. شعری هەنێ شاعیرانی تر کە بۆ نەورۆز شعریان نووسیوە ئەگەر کاک ڕێباز هاوکارم بێت. وەفایی لە وەسفیدا بۆ نەورۆز ئەفەرموێ. نەسیمی بای نەورۆزی شەمیمی عەمبەری هێنا. موریدی عاشقان دیسان پەیامی دولبەری هێنا. نەوید ئەی عاشقانی دڵفگار یار هاتە سەر خەندە. سەلا ئەی بولبولان دیسان درەختی گوڵبەری هێنا. مامۆستا حەقیقی لە وەسفی نەورۆزا فەرموێ مزگێنی بێ هات ساڵی نوێ خۆشی دوای خۆشی گوێ بە گوێ بڵێن بەخت چی دی نەنوێ ئەستێرەی مەش سەری ناسوێ وەبیرت دێ چمان دی دوێ زوو ڕاپەڕن مەبن شلوێ ئەوا هات پەیکی ئازادی بە ڕووخۆشی و کەیف و شادی کۆشی گوڵی گەشی پێیە مەعلووم بەشی ئێمەشی پێیە. حەریق لە وەسفی نەورۆزا ئەفەرموێ ئەڵێن وا جەژنی نەورۆزە دڵم پڕ ئاتەش و سۆزە وەرا بۆ جەژنە پیرۆزە بدەم ڕۆحم لەبەر ماوم وەرە سەرچاوەی چاوم دەڵێی دەریای عەممانە. تەماشای ئەشکی گوڵنارم لە سایەی چاوی خوێناوم. شێخ نافع مەزهەر ناسراو بە شپرزە لە وەسفی نەورۆزا فەرموێ، شەماڵ لە لوتکەی کێوی نەکەرۆز، هێنایە سەقز پەیامی نەورۆز. وتی ئەم جەژنە کاوە و فەرەیدوون لە کوردانی پاک پیرۆز بێ پیرۆز. ڕەحیم لوقمان لە وەسفی نەورۆزدا ئەفەرموێ، ڕۆژ لە ئاسۆی سوور شەوق ئەداتەوە، ئەڵێ ئەمساڵیش نەورۆز هاتەوە. کەوی دڵداری ئازادی و جوانی، دەروونی کەیلی سۆزی گۆرانی، بەری حەسرەتی دڵ ئەکاتەوە، بانگی پەڕاوپەڕ دەنگ ئەداتەوە. لەسەر قەندیل و شاهۆ و نەکەرۆز، ئەڵێ گەلی کورد نەورۆزتان پیرۆز. شاعیری مەزنی کورد ئەحمەدی خانی بۆ نەورۆز دەڵێت. دەورا فەلەکێ ژ بەختێ فەیرووز، دیسان کونوما ژ نوو ڤە نەورووز. مەبنی لوی عادەتێ موبارەک، شەهری و سپاهیان بجارەک. باژێر و کەلات و خانی بەردان، تەشبیهێ بنەژدەیان و جەردان، سەف سەف دمەشینە کۆه و دەشتان، ڕەف ڕەف دەخشینە سەیر و گەشتان. نەڤرۆزە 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 گەلی برا نەڤرۆزە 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 هەر کچرا نەڤرۆزە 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 گەلی برا نەڤرۆزە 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 هەر کچرا نەڤرۆزە ساڵانیە بەهار الهامی درا بەهار الهامی درا بەهار الهامی درا بەهار الهامی درا. نەڤرۆزە. نەڤروزە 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 گەلی برا نەڤروزە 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 هەلکە چرا نەڤروزە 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 گەلی برا نەڤروزە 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 هەلکەن چرا. دەست و دەم خۆش خەندە خان. بینەرانی خۆشەویستی قەلەندەر خانە هەموو ڕۆژێکتان نەورۆز و بەهار بێت. هیوادارین کاتێکی خۆشتان لەگەڵ ئەم ئەڵقەیەی بەرنامەی قەلەندەر خانە بەسەر بردبێت کە بەتایبەت بۆ جەژنی نەورۆز و بۆ بەهارمان داناوە ئەم ئەڵقەیە. بێگومان ئەمانەوێ کۆتایی بەم ئەڵقەیە بێنین بە سروودێک لەو سروودە نەمرانەی کە لە ساڵی 970، 1970، لە سەدەی ڕابردوو مامۆستا خالید دلێر شیعر و ئاوازی بۆ داناوە و یەکێکە لە سروودە نەمرەکان و تا ئیستا ئەوترێتەوە، سروودی ساڵێکی تریش وا داهاتەوە. تا ئەڵقەیەکی تری بەرنامەی قەلەندەرخانە بە خواتان ئەسپێرین. ساڵێکی تریش وا دەهاتەوە ڕۆژی نەورۆزی کورد هەڵاتەوە ساڵێکی تریش وا دەهاتەوە ڕۆژی نەورۆزی کورد هەڵاتەوە بەم هاتنەوەیش نەورۆزەم جارە بەم هاتنەوەیش نەورۆزەم جارە بەرگی تێکۆشان داداتەوە دەسی تێکۆشان داداتەوە.